جەلای خۆتان بیکەنەوە لە لای ئەگۆبی خۆتان ببینن لە شوێنێک. وەڵام نەگە بیخەمە شاشەی ئەولا، بیخەمە شاشەی ئەولا ژە لەینەگە دەرەکەوێت تۆزێ. دەبڵ مۆنیتەر نییە بەداخەوە، میرە دەبڵ مۆنیتەریە. وەڵام دەبڵ مۆنیتەرە، ئێ تەواو هەیە لای. ئەڵتو تا بەکە، ئەڵتو تا بە حیاتەکە. لەولایە. کاکە لە جەوین ئێستا. تەواو مەزبوتە. خەڵک بێن. نۆتیفیکەیشن نهاتووە تا ئێستا. بەس یەکێ سێرڤەر دروستکە. سێرڤەر دروستکردن بەسیت ئاژاریان. نۆتیفیکەیشن ناتوانێت کاک ژیر. تەمام تەمام تەمام. سڵاو هاوڕێیانی خۆشەویست، بەخێر بێن بۆ لایڤ ستریمێکی نوێ لەگەڵ ئەو یوتوبەرە خۆشەویستانە. ئەو شۆ ئینشاءڵڵە یاری ئەمۆنگەس دەکەین، کاتێکی خۆش بەسەر دەبین. بەڵام پێش ئەوەی بچینە ناو یاریەکە حەز دەکەین هەر یەکەمان ناوی خۆی بڵێت و هەرچەندە هەمووان دەناسن، یەکتری دەناسین، ئێوە هەمووشمان دەناسن، بەڵام هەر خۆشە تعارفێکی نوێ بکەین. ئەم یەکەم جارمانە بێکەوە لەو گروپە بەشداری دەکەین لە دەستە کەی بکاکە بە لە من دەست پێکەم کەس نەرێوانەوە. من ژیرم، چناڵی یوتیوبی ژیرمێ، ئەو چناڵش دەکرایتەوە کە لایڤەکەمان لێ کردەوە. شەوەکی خۆش بەڕێ دەکەین ئینشاءاللە. سڵاو لەو هەر هەمووان. کاکە زۆریش نووسی بتان مامە حەمە لەکوێ؟ مامە حەمە ویستی بەشداری کە بەڵام کارێکی هەبوو تاوەکو ئێستا نهاتووە. ئینشاءاللە لە بۆ ئەڵلقەکانی داهاتوو یان خود لایڤ ستریمەکانی داهاتوو بەشداریەکە کە مامە زاناش دێتن، بەڵام ئێستا ئەویش ناتیە، ئەویش دێتە ناوی لایڤەکە ئینشاءاللە. کاکە دەست پێ بکەن. کەسی جیکە با لە دەستە ڕاستەوە خۆی لە دەستە ڕاستەوە. لە گەورە حەزەکە با لە شانە دەست لای من پێ بکەن. لای من تێکەڵ بۆ نا فەرقی نییە. شانە لەو با گەورەترە. زۆر چاکە کاکە، سڵاوتان لێبێ. من شوان محەممەد کە ناسراوم بە من سەر شوانە، خۆشحاڵ دەم لەم لایڤی کاکە ژیرە لەگەڵتاین و ئیشەڵا بەردەوام بین لەم جۆرە لایڤانە بۆی ئەزیز و خۆشەویست، بۆی هەم ئێوە چێژ ببین و هەم ئێمەش لەناو خۆمانە یاریە بکەین و بۆی چێژێکی زیاتر ببینین و بشتوانین چەند سوودێ بگەین بە ئێوەی ئەزیز و خۆشەویست. هەمووتان دڵی منن. خۆشەویستی. کاکە ژیان فەرموو. کاکە ئیتر یەک یەک. مستەر شکۆ جان فەرموو، کاکە مستەر شکۆ. یەک یەک پێیان بڵێ. مشکلەمان نیە، فەرق ناکات لە گەورە و بچووکە و مشکلەمان نیە. کاکە من شکاکیم لە کەناڵی مستەر شکۆ، نزیکەی 5 ساڵ لە یوتیوب و شتانم هەیە. زۆربەتان من دەناسم بە ڕەپی فۆرتنایت و ئارکۆ شتانە، بەڵام ئەو ڕۆکە کۆبینێتەوە کۆبوونەوەیەکی زەخوە، یان لە نێوان خۆمان یوتیوبەرەکان ئینشەڵڵا چەند یوتیوبەرێکی تریشی تیا کە ئینشەڵڵا خزمەتێکی گەورەتان دەکەین و مامە ژیریش زۆر کەمی ماوە بۆ 100 کەی، ئینشەڵڵا ئەم شەو لەناو لایڤەکە دەگەین بە 100 کەی. سپاس سپاس. لە کەناڵی ممنونی. مستەر هەرەوەزێکی لێ بکەن، ممنونی. هەرەوەزێکی. ممنونی. دڵی منن. کاکە ژیار گیان فەرموو. سلام. کاکە سڵاوی خوا لە هەموو لایەک. من ژیارم، خاوەن کەناڵی ژیار کوردش. ئەم شەو ئەم یوتیوبەرانە کۆبووینەتەوە، ئیشەڵا لایڤێکی خۆش ئەبێ هەم بۆ ئێمە و هەم بۆ ئێوەش. خۆشەویستی مامە عەلی گیان بفەرموو. چم پێ نییە، هیچ شک نابم. گۆرە ناوی خۆ و چەناڵەکە و برێ. ناوی خۆت بڵێ. خوایەکتان لێ بێت بەقەت کە لەی سەرتان زل بێ. چۆنم باشن؟ هیواوەم باشی هەموو لایەکتانە. هیوادارم لەگەڵ ئەم هەموو گوڵە جوانە یوتیوبەرە خۆشەویستەکان ئەم شەو کۆبینێتەوە. خزمەتێکی گەورە بە یوتیوبی کوردی بکەین ئەگەر بۆ ساتێکی کەمش بێ زەردەخەنێک بکەینە سەر لێوەکانی ئێوە و هەمووشتان دڵی منن و هیوادارم ئەم کارانە بەرە بەرە بەردەوام بێت و شتی جوانترتان پێشەشکەین و هەمووشتان دڵی منن. خۆشەویستی کاکە میر گیان بفەرموو. چۆنن شێرەکان من میرە من خاوەنی کەناڵی مستەر میر ئەمڕۆ لای کاک ژیر live مان کردوتەوە ئیشەڵا کاتی خۆش بەیەکەوە بەسەر دەبین و ئەمە یەکەم live و کۆتا live یش نابێ بەقەدەری خوا نەبێت بەردەوام دەبین و چاوی هەموو لایەک ماچ کەم. خۆشەویستی خۆشەویستی مامە ئاکامی خۆشەویست بفەرموو. بەخێر بن ئازیزان ئەم شەو Among Us ئەکەین یەڵا با دەست پێ بکەین. یەڵا با دەست پێ بکەین. بە کورت و مختصری. کاکە دەست پێ بکەین ئێستا. باشم شکور. نا وتومە تۆ ئاگاو لێ نەبوو. ئەو بە حسابی خۆی وتویتی بە حسابی خۆی کاک. بە حسابی خۆی. جەماعەت جا Among Us ەکە داگیرسێنن. دامانگساندوە تۆ live ەکە change کە بۆ Among Us بۆی کۆدەکە دانم کەس join نەکە. کابێ کۆدەکە بەس خۆمان ببینین. ئەرەڵا سانسۆرێکی ڕەشیش بی لە شوێنی کۆدەکە مامە ژیر زۆر چاکە بێ. ئێستا خۆی بە سەر کۆدەکە تەواو دەبێ کێشەی نابێ. بەچاوان بەچاوە بەچاوان. جەماعەتی comment سوپاستان دەکەم بۆ بەشداریکردنتان ئینشاء اللە ئەوە وەکو وتمان یەکەم live و کۆتا live نابی بێگومان بەردەوام دەبین لەگەڵ هیچ دانیەوە هەر یوتوبەرەکی دیکە ئەمە دەرگەمان واڵا کردە لە بۆ هەرموو یوتوبەرەکان بەڕاستی من حەز دەکەم هەموو بەشداری بکەن هەر چێ پێی کرا بەشداری دەکەم بۆیە گلەی لە ئێمە مەکەن لەو جەماعەتە مەکەن حەز دەکەین هەموو بەشداری بکەین بەڵام ئەوەی پێی بکرێ دەیکا ئەوەی مەسەلەن جاری وای کارێک شتێکی هەیە ناتوانانی بەڵام داهاتوو ئیشاڵە گروپەکەمان هێشتا گەورەتر دەکەین حاز دەکەین هەموو یوتوبەرەکانی خۆمان لە کوردستان بە برایەتی بە خۆشەویستی بناسرێن هەموو لە بینی یەکتری بۆیە تکا دەکەم لە comment وەکو شەڕ کۆنسول نەکەن بۆ ئەو بەشداری کردی بۆ بەشداری نەدەبای ئەوها بە نەدەبای تکا دەکەم مامە زاناش دێ ئێستا دێتن مامە هەمە ئەوڕۆ پێی نەکرا بەداخەوە ئیشاڵە بۆ ماماکاریش پێی نەکرا بۆ live stream ی داهاتوو جەماعەت من چێ host ەکە ئەوە ئەوەکەی دەکە host ەکە یەکە چێ شارەزایە؟ کۆدەکەمان بۆ بنێرە حەزەکەی. کۆدەکە حەزەکەی لە general chat دابنێ یاخود. general chat بەتانی دانم. بەس بڵێ هیچی وڵاتەکە باشە. هەر ئەوروپا. ئەوروپا. تەواو، تەواو. یاڵا ping لەوێ کێشەی نابێ. ئەوە دامنادە general. Okay ئەوروپا وتت؟ بەڵێ بەڵێ. جار یەک دەقە join ناکا کێشەی تێیە. ئەو بۆی منیش. زۆر جارە و کێشەیە دروستە بێت. ئۆ دە ئەڵێ لە version ی کۆنەکە دروست کراوە. ڕاستەکە. ئەمڕۆ update م کردوە بە حساب. لێڵایک یەک لێ حەزەکەم من دروست من دروستەکەم من کڕیمە. دروستی کە. ئەوە دروستی کە ئەم نامیشە کڕیمە. حەزەکەی تۆ دروست کە شوانە کێشەمان نییە. یەک imposter بێت ئابا یەک با یەک imposter بێ باشترە خۆشترە زۆر چاکە چەند نەفەرین نۆین نۆدانە نۆین بەڵێ Okay. بەس لای من Okay سە کۆدەکەی دانێ مامە حەمە بەخێر بێ بۆ چاتەکە وەڵا برام بەخوای من زەلام کوژ نیمە بۆ خۆیان من مرۆڤ دۆستم من کەس ناکوژم بەخوای بمە imposter ژانێ کەس نەکوژم. ئەوە ئێوە من هاتم ناوەکان خۆی بۆتە random چکە پێشتر خەڵک ناوی سێ سێری دانە ئیتر لایان بردووە. یعنی ناتوانین دەستکاریکەین. ناو ناتوانین دەستکاریکەین وای لێهاتووە. کۆدەکە لە کوێ دانراوە؟ گەڕێم نایدۆزم. لە جەنەڕاڵ لەسەرەوە. کاک ژیر حەز دەکەی نەکە face cam ەکەی خۆت بێنە سەر کۆدەکە. وام کرد وام کرد. خەڵک join ە. هەر کۆدەکەی مامە ژیار لای من دیارە. حەزەکە بە تایبەت بۆ دەنێرم پۆست. بۆی بنێرە. ئەگەر عەزێت نەبێ مستەر گیان. ئەوە مستەفا کێیە؟ یەک یەک room ی تازە دابنێن با کۆد بە دەرەوە نەبێ. دێڵە دێڵە دێڵە. وەخواهیم بۆ خەڵکی تر join ی کرد کۆدەکە بە دەرەوە. okay okay ئەو جارە شاشەکەم لاداوە. دێڵە. ئەو جارە. هەر خۆم دروستی کەمەوە کاکە. ها دروستی کەوە وەکو تازە وەکو تازە وەکو تازە بەس بەدەو بەدەو وە نەڵێن چاوەکە. ئا ئا. یەک دەقە. داونا شۆنە؟ بەڵێ. یاڵا مامە شوانە گیان کوا. ئەوە دامنا کاکە. ئەوە تەواو ئەوە هات ئەوە هات ئەوە هات با بڕۆین. بەناوی خوا. یەک دەقە من ماوم. برا برا ڕۆ گرافیکیشی هەیە ئەم یاریە. ئاریکە فرزی. تیە تا گرافیکی هەربێ. ئەو بۆ. وەڵی This room نازانی. was made This room was made with the Among Us version 2021 ها هۆ. تۆ کڕیوتە یان کڕاکەکەیە؟ من چۆ کێشەیە وەڵا هەر لە گەیم لوپەوە دام گرتووە. بێ کێشەی نییە بەڵام. هەر یەک شتەوە باوەڕ ناکەم کێشەی هەبی. هەر یەک شتە وەڵا. هەموو یەک هەموو یەک سێرڤەرە. ئەی بۆ join ناکا شانسەکەی من. چییە نووسرێ؟ بیکە بە ئەوروپا. سێرڤەرەکە هەوە. سێرڤەری چۆن گۆڕێ؟ ئەوەم تێگەیانن بە چی هینەبێت. کاکە بەڕاست بیرماتەوە لە account ەکەەوە بزانم بیدات کە account دادنێ دەتوانین ناوی خۆت بنووسی سیستەم ناوی خۆم نووسی. لەسەر توانی. ئاخر کوێ سەرەوە هەمووی سەرەوەیە ژیار. ماشانە کاتێ ها create ی نەکەی join ی سێرڤەر دروستکردنی یەک دەقە. سێرڤەرانە. ئەی بۆ یاریەتر وەڵا. یەک دەقە. لە یاریەکە لە یاریەکە بڕۆ دەرە leave game ی کە ئەها لە بیداتەکە نووسرا account لە لایەکی شاشە. وای بەداخەوە من ناتوانم. ناوەڵا لە منش نایەڵێ کلیکی لەسەرەکەم نایەڵێ بۆ. متمەنەوە بگۆڕی بەس سەری نەگرت. هەر لەوێم کاکە وەرنەوە ئەوێ. وەرنەوە لەوێینەوەتە. هەر بە هەمان کۆد ناخۆم. version ەکانمان جێ هەیە یعنی ئەوی من account ە نایەت دروست کەن account ە دروست کەن ئەڵێ create account ئینجا توانی ناو بگۆڕی. بالضبط ئا ئا نووسراوە account. account ەکە داگرە و دەتوانی change name ی کەی. هەر خۆمی تیامام شەر بیام نیو دەرچم. کورە مامە شوانە قسەی خێر. ها ئێ ئێ تێگەشتم. جا خۆشەکەم یەکسەر exit م داگرت زۆر خۆشە. ئەو لە کام بەشەیە ئەو create account؟ account بەڵام ئەوەتە ناتوانانی هینیکەی ئەڵێ change name ئێ تاوە change name کە یەکسەری گۆڕێ. ئەو من ناوم شتی وای تیا نییە؟ کورە account کاکە پێویست ناکات ناوتان بۆ چییە؟ کورە خۆشترە خۆشتر برا یوچی یەکە ئیشەکەکە نایزانین ناوی ئەو چییە. زەردەکە و سەوزەکە و ئەگەر خۆ بە زەرد سەوزەکە نابێ خۆشەکە لەوێ ناو بێنین. هەر لە قسە بە یەکتر هینەکەیە، لە بڵێن. home ەکەیە، لەوێ account ە نووسراو account لە دەستە چەپە ها سووریەکە پێ لە کە هەر نووسراوە local و ئۆنلاین و auto play زین چون وانە. لە دیسکۆردان ئیتر ناوەکانی ئێوە هەمووی ڕیز بەرە بەرەوە نەبین تۆزێ زازە ئە، دەبێت sign in یکەم. هە sign in کە یەکسەر sign in ی ستیمەکەتە بێ بەس لێوە change name کەوە تەواو. ئەم لە ستیمەوە هاتم شێت بووم. وەڵا هەرزانە کاکە بای 54 ئاڕێسە. ئای وتم با بیکڕم ئێستا یەکسەر. تەواو مادەم. ئەجەم exit کرد. بەخوای من مەعین پۆستەکە من- حازرەکەمەوە و دایانێم بۆتان باشە؟ تەواو یەڵا. حازرین بە ناوی خوا. کۆدەکە هەر هەمان کۆد دەبی؟ نا نا ئەوە کۆد گۆڕا. دەگۆڕێتن. نوێتان بۆ هێنم. W خەریک بوو بیڵێم. نەیکەی کورە نەکەی. کێ هۆزانی لە لە دیسکۆرد؟ چۆن چۆن؟ هۆزان؟ ئەرێ وەڵا من کێ هۆزانم هۆزانی لا لە؟ نییە بە قورعان لە دیسکۆرد. من لامە فەرموو کاکە. هۆزان بی 12؟ یەک invite ی کە بۆ ئەم دیسکۆردە. بەسەر چۆن. کاکە ئەوە کۆدم داناوە جەماعەت ئەگەریان. دەست خۆش دەست خۆش دەست خۆش. کۆدەکە بنێرە یەک دەقە بزانم هۆزان خەریکم هۆزان بێنم. زان. ژیارە هەوڵ ناڵە چیە بەگە. هۆزانی خۆمان. خۆمان. الو السلام عليكم ئۆ مامە هۆزان گیان بەخێر بێ بەخێر بێ بەخێر بێ بەخێر بێ. هەلۆ هەلۆ. السلام عليكم سپاس السلام عليكم بژین خۆشحاڵین خۆشحاڵین خۆشحاڵین. ساڵەکەمی مامە ژیر جان دڵن سڵاو ڕێزم لە هەمووتان هەیە کاکە زۆر سپاس. ڕێزمان هەیە. خێر بێ سەرچاوە. بەخێراتی هۆزان جان. دەی هەموو شتێ مەضبووتە. زۆر سپاس شکر گیان. وەڵا لای من join کاکە ناکەم. هۆزان کۆدەکە داخڵ کراوە لە جەنەڕاڵ. کۆدەکە لێ بۆرنەوە. دقە. هی من نایەت وەڵا جەماعەت. هێشتا داینەنەوە بزانم شوانە. بادام ناوە کۆدم داناوە. ئەوە تا هەموویان هاتوون. ئەلێ من version ەکەی جیاوازە لەگەڵانی تر. وەرە download ی کە download ی کە download ی کە ئی ئاسانە قەبارەی زۆر بچووکە. ئەگەر ئەزانی نابێ هەر لە مۆبایلەوە download ی ئا لە مۆبایلەوە ئەتوانی یان لە GameLoop ەوە. لە مۆبایل free یە. ئەتوانی. چۆ؟ لە مۆبایل هەمە بەس. FaceTime لە مۆبایلەوە ئەتوانی. نەوەڵا تازە پێویست ناکا. حەزەکەی لە ئاخرەکە کە خواحافیزیەکەین ئەو کاتی ئا. okay. چونکە جێ نابێتەوە ئەم facecam ە تۆزی ساز. کاکە جەماعەتی comment هەموو لایە بەخێر بێن کەس ئاگای لێیان نەماوە. ئا وەڵا. ئەرە بەخوا. جەماعەتی comment ڕێزیان هەیە. خۆشەویستن. یەک دەقە بزانم. کاکە ئێستا شەش نەفەر هاتووە. یەک دەقەیە من ماوم. هۆزان کۆدەکە بۆ بنێرم یان داخڵ بوویت؟ بەس update نەبوو ئی من update بی بەس. ماڵا هۆزان 50 مێگا هەی خۆی یاریەکە 250 مێگابایت. لە مێژە نەم کردی گەل لە مێژ مەزارم نەبووە ومیرە دەزانی. جەماعەتی comment دەدەی کێ ڕقم تەلەفۆن و شتی زانای لێ تەلەفۆنی بۆ بکەن نامەی بۆ بنێرن comment ی بۆ بکەن بڵێن کوایە و کارەبای چاکە برا. سەری لێ مەشێوێنە فەقیرە با کارەباش دەیگرێ. ماماکەم سەر ویوێنتەریان بۆ دانێ کاک. راین بێت. 80 70 گۆڕیە برادەرە. کۆدەکە شکۆ لە چەند دەرەیە داندرێ جەنەڕاڵ؟ بۆم ناردی بۆم ناردی هەر بۆم ناردی. باخوا inventory نیعمەتە. نیعمەتە بەس کە نەبێ. وەڵا inventory ش نازدارم هەیە. UPS ەکم هەیە بەرگەی دوو قساگرێ. خوا شەو حافیز. جەماعەت هەموو لایە بەخێر بێن. بەڵێ. کاکە ئێوە بڕۆن حەزەکە یاریەک بکەن هەتاوی من download دەبێ. دێڵە. بەس کێ crack ەکەی لای لینکەکەیم بۆ بنێرێ؟ حەزەکە میرە بۆ بۆ نانێرۆ بزانم تۆ ئا crack؟ ناوەڵا. ژیار تۆ لاتە؟ کاکە گیان ئەزانی چی بزانن لە هەر لە Steam بیکڕین وەڵاهی زۆر هەر لە Steam بکڕ بەخوا بە 50 یا ڕێسە 50 یا نارە و 60. crack ە عەیبی نییە بۆی بنێرە. من خۆم بەس لە Steam ەوە هاتووم عەلی گیان بەس. کاکە ئێستا کێ و کێ نەهاتوو بۆ بڕۆ start کەم یاخود کەس ماوە بێ. من وا ئیسە دوای ئەمە بە مۆبایل دێم کێشە نییە. شکۆ هۆزان ماوە بێ. دەقەم ناتان بێم ئەولو enter code بۆ ناتوانێ؟ مینەکەی تۆش کۆنە؟ نا بابە نا ئەو هینە وەزام کڕیەتی کڕیتە وەزان؟ کڕیمە مەزبوطە دەرێ The Among Us servers تا تا هەرینی کە ئەوانە skip بکە هەمووی skip بکە. یەکە ئەوروپا ئەگەر سێرڤەرەکە نۆ. سێرڤەرەکە ئەوروپا نییە وەڵا ببورن. North America. سێرڤەرەکە ئەوروپا. ئەو هاتم تاو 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 ببورن. دەی ئاو ئەگەر خۆتە گۆڕی بڕۆ ئەو ژوورەوە ناوەڵا عەیبی نییە دارێکی کریسمسی بەسەرەوە. بەس دەست پێکەم ئەمە شوانە وەخت خۆ گۆڕی. کاکە گیان بە ناوی خوا. دێڵە با بڕۆین. ئەوە دوو با بڕۆین. یەک. قسە نەکەن ها هۆزان بە تایبەتی تۆ دەمت تۆزە ئا. یاریەکە چەند imposter ی تیا؟ یەک یەک دانێ دانێ. تیا. سەی live ش نەکەن غەش نەکەن. ئەڵا کاکە هەر کەس بڕە stream قەناس و شت نەکەن. وەڵا با live live. ئەسەکەم ئەم map ە نوێ ها؟ ئەوە ڕاستەکە لە- من سەرم دەستکاری گێژە کرا. خۆیە، شت عەکس بووەتەوە. ئەوە نە دەمێکە نەمان کردووە. نا نا شتەکان عەکس بوونەتەوە یا لە setting دەستکاری کراوە. ئەرێ کوا ئەو ژوورێ لێرە بوو. زۆر گۆڕاوە ماپەکە. عکس کراوە. یا حافیز اللە. بەخوایە من بوومە مەیت. دەشزانم چێ بوو. دەشزانم چێ بوو. کا میتینگێکی ڕێکخەم. بەپێی دەبوو چاوەکان بێزانم کامێ. دایخینەوە بەخوا زەرەر ئەو face cam ە. برەکە ئەوە لە کوێ کۆبینەوە؟ ئەوە دانەیەکیان کەش بەس بەس تۆ چەندی تیا یەک دانەیە دوات. یەک دانە یەک دانە. بەس ئەوەی مرد ناتوانێت شتێ بکا. چاو پڕا بوو. کاکە کارەباکە هەڵکەنەوە بە خاتری خوا. هەڵبەتۆ. یا الله. باوکە نەڕۆ. کاکە یا بڵێن الله. یا الله. من ئێ. تەرجیمەکە کاکە بەپێی بەپێی ئەوەی بی کە ئەمن کوژراوەکەمە دەنگ دەدەم بە من بۆ نیە قسە بکەم بە خاتری خوا تۆ بردی. سعبەت دەکەم سعبەت دەکەم سعبەت دەکەم دەک- نا- نا- ناوی ناڵێم ڕێک لە شوێنی ساقەکە ئەم دۆزیان شوێنی ساقی تیارەکە جا لەوێ چەند کەسێکی لێ بوو ئەمە یەک مستەشکۆی لێ بوو بێ ڕەت بوو ڕۆشت دوو مامەشوانە لە ئەلکتریک بوو تر نازانم خەریکی چی بوو ئایا بە vent هاتە ئەوێ بەچی هاتە ئەلکتریک خاتری خوا. ئێتمە قسەی خۆم کردووە شکم لەو دوانە هەیە ئێتە ئێوە لەکوێ مستەشکۆتان واللهی تەرمەکە لە شوێن بژێر عفوا لە شوێنی ساخی بەخوا نازانم چی پێڵن ماپەکە ئەمە من- ئەمن لەگەر مستەر شکۆ نازم زیاتر شکۆ وەڵی من ژیارم بینی. منیش ماماکامم دانەکە بینی نەما، و بەڕە خولەوە. کەسی ترم نەبینی وەشکیشم لە کەس نییە من خودی خۆم وەڵای من- خۆی تەکەم. شکم لە مستەر شکۆ شکۆ هەیە، ئیتر نازانم من هەر واللهی شکم لە کەس نییە. شکم لە مستەر شکۆ هەیە. باوەڕتانە من ئەمە قسەی مامە ئاکام ئەزانی چی؟ من سێ جار سێ جار مامە شوانم بینی. بە نا، تەنیشتەوە من- ڕۆشت من- گوتی یا حافظ الله بەخوا من وتم لەگەڵ دیار شتێک من لەگەڵ مامە ئاکام بە تەنیا بووم، ئەگەر ئەوە بووە من یەکوش. skip بکەن قاینە مستەر شکۆ skip بکەن بەس وەڵام محمد تازە مستەر وەزەم شکۆ. دەنگم پێدرا ئەی هەوار دەی نا، نا، ئەوە نا، چیە نا. و چیە ئەوە چییە؟ بەس من مستەر میر و ماماکەم مامە ئاکام ئاخ قورتان بەسەری ئێ بۆ کاکە مستەر میر و ماماکان مردن مستەر شکۆیەوە هێشتا هیچ شتێنیان کاکە تاوە. بێدەنگ من تەواو ئە. کاکە من وەسێت بەجێڵم پێشوو ئەوە ناجوڵێ ئەوە بۆ ناجوڵێ. ڕاستی بە قوت بوو. ئەوە چییە؟ یارییەکە خۆشە. خۆ تازە یاریەکەمان بوو کێ بوو؟ ئەوە لۆ بۆ نا- بۆ ناجوڵێن کاکە ئێوە وەڵا ناجوڵێ نازانم زۆر عەتیق. من نازولێ وە ئێ تا ئەوە چاو ئەی من بۆ من ناجوڵێ. نازولێ نازولێ وە؟ سەرەتا نەکە. ئێستا جوڵێ. دەست نێن بە setting ا دەست نێن بە setting ا لەسەرەوە کلیک ئێ وای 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 ئەها، وایە. ئەوە دی دۆستمان دێدی تازە. نییە. ئا، ئۆ، سێرڤەرەکەی. خۆی گەورە ماپە بۆی لات. تکایە بێدەنگ من تکایە ئارامی وابزانم بەم بای چەپانی join کەی وە نییە جەماعە ئا توانی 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 هەمان سێرڤەرە خەتی کەرکوک زۆر زۆر وێران ئەنجام کاکە یەکێک بێ بەلامە زۆر خاوە زۆر ئەوە چی بوو؟ کاکە گیان چی بوو؟ چی بوو؟ سلام علیکم وعلیکم السلام علیکم السلام عەرەک من بۆ هەر شوێنە ڕۆشم مستەر میر بەدوامەوە بوو ئۆ. کاکەی و آخر عم عم يعني نازانم معقول نییە من والله شتێکی منیش. زۆرم لێیەتی يعني ئاگام لە هەر مستەر بەدوامەوە بوو مستەر ئێ، شکۆ خۆ کاکە، لەگەڵ میر. کاکە ئاکام. ژوورە لەو ژوورە بە تەنیاوین مامە شوانم توانی یەکسەر شت ملت لێکەمەوە لەو ژوورەکە وایە یان نا؟ آه، من- بەس هیچم ناکرد هەر کاکە لە آخر خۆمە چی ترسم. آه، لە- ئەترسام لە- لە ئەزوڵام. ترسی شکۆ ئێ لە ترسی شکۆر بە دوای نەموێرا تۆ. لێم نزیک بمەوە گیناو کوشتم یان چاوەڕێی فرسەتێک داگرت میرە فرسەتم بۆ ڕێکەوت خۆ خۆی ئاگای لێوەتە بەس نەمکوشت وا بوو منش لەگەڵ مامە ئاکام زۆر فرسەتمان ڕێکەوت لە بەتایبەتی لە ژووری کارەبایەکە بەس هیچ ماما ماماکەم کڕە کڕ نازم لۆ نازم هۆزان گۆڕا. دیار نییە هۆزان هۆزان وەڵا دیار نییە. ئەم دیارم کاکەوە ئەم چ برێم کاکەوە لێرم وەڵا من بینیم چۆن ئەوە لە پشت ماما لە پشت ماماکەم بوو تەئکیدم میرە هاتمە ناو کافتریای وەڵاهی من شکم لێ هەیە زۆر بەدوامەوە کاکە بوەسن بوەسن برا با قسە بکەم ئەیا وارە یەکێ بۆ یەکسەر دیفاع بینیتی. یەکێ بۆ دیفاع ئەزانی کاکە دیفاع مامە شوان چەند جار بۆم ڕێکەوت تەختت کەم هیچم نەکرد وا بوو آخر کاتەکەی تاونە بوو کاکە من دەڵێم من نیم دەزانم و تا ڕی- ڤۆتەکەتان لە من داوا دە یەڵا با بەس زیاتر شکم لە هینە لە هۆزانە کورە شکۆ من شکم لە تو قسەی مەکە شکۆ تا گومان نەخێ ئەمن ئەمن بەبێ بەگەڵ قسە ناکەم کەم بەڵگەم هەبوو بەداخەوە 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 زۆر بەداخەوە خەفەتبارم خەفەتبارم. خەجاڵەتم. Setting داگرە هۆزان ئەگەر نازۆ. Okay تا تا تا. Setting داگرن چا ئەرێ ئەو سیو کارتە لە کوێیە کاکە؟ باشە لۆ یەک بەشەرەوەی ناکە تاسچی ناکە؟ وڵی بەس خێر؟ ئەمە وەڵاهی کردیتم نازانم. کاکە ڕاستە. ئەمە کردیتم کاکە بەخوا. وەرە لای من حالیەن ئەڵێم چی و چی و چی و چی و شتە دەتەقێن بە. ئەخر هینە وەڵاهی شوێنەکان زۆر گۆڕاون نایدۆزمەوە. ئا map ەکە عەکس کراوەتەوە هەست دەکەم نازانم. لەوە چێ لە setting ەوە چاک بکرێ خەتای setting ەکەی. نا نا map ەکە وزم عەکس کراوەتەوە. Map ەکە گۆڕایە گۆڕا هەست ئا گۆ نەنە شکۆ گۆڕایە update و مەبدیت لات هەست دەکەم نا نازانم عەکس گۆڕا. کراوەتەوە مامە لای وەزان. چەپ و چۆتە لای ڕاست. آه والله ڕاست دەکەی عەکس کرایتەوە. لە setting ەوە چاکە بێ. دوای کێ host ەکە بوو چاکی کە. چەس. دیمانە و بەخێر. زانی زانی وتم شکم لە هۆزانە وتم شکم لە ئەمە نەشکو هۆزانە. بەڵگە چییە؟ شکۆ بەڵگە چییە؟ بەڵگە چییە؟ بەڵگەم ئەوەیە لە پێش چاوی من ژیاری داماوت سەر مردوەکانە توان بەداخەوە ڕا ڕا شکۆ گیان ئەم نەدیت دۆشی سەقۆکەم لێدا بە ملیم داینە ئەم نەدیت؟ بەڵێ ڕێک لە پێش چاو وەلێ کرد واللهی من هەزەی دەنگی هۆزان ناسمەوانێکە نەوعەکە. هەزەکەی تۆش ماماکەم تۆزە مشەوەشە مشەوەش هەزەکەیم خوێندەوە. لە هەزە ئیتر دەرنەچوە. چی کاک ئەڵێن؟ هۆزان بۆ بەرگری چی هەیە؟ چی هەیە بۆ بەرگری خۆت؟ ئەمن دەڕۆیشتم تەرمەک لە عادی کاتبوو یا؟ ویستم report کەم و هاوارم تەبعا لەوە نەبوو نەفەرەکەم کوشت ماماکەم لەگە ڕێزم لە جەنابت شکۆم دێت لە دەستی شکۆی ویستم هەرم شکۆ report ی کرد. ئێ باشە بۆ لای تەرمەکە هەڵدەیت؟ ئەمن هەر یەکەم جار شکم لە شکۆی بوو سەتا نوها شکۆ کاک یعنی هۆزان شکۆ بەداوای یەک لێبوردنەوە. ئا بەڵێ. دانە بیانا وتت کە نەفەرەکەم کوشت لێو غەڵەت بوو. والله سەر و voice ێکی لێ نارەوەڵا. بەداخەوە پلانەکە سەری نەگرت بەداخەوە. جی جی جێمە دەنیز دەگەڕێنێ. ئەرێ والله ئەرێ والله سەرت بڕ. ئەی والله ئەرێ ئێوە والله ئەرێ دیقەتان والله ئەرێ نایە. گوێم لێ بوو وتی ئەوە بردمانەوە کاکە بە خۆشی. Host ەکە play ەکە. ئەگەین ئەگەین. یا کوێی تر حازرە بۆ جوێن کردنەوە؟ مامە عەلی ئەتوانی جوێن بکەیتەوە ئێستا؟ وەڵی هەروە چاوەڕێم نەبووە جارێ. ئەی خوا چیم گوت. با ئەمەش بەڕواکەواتە حازرن؟ بڕۆم بڕۆم. کاک زانا با یەک نامەی بۆ بنێرین حەز دەکەی. کاک زانا کارەباکەی جانە بۆ دیارە. ئەو دەستی پێکردەوە. ئارەواڵا. بەس جەماعەت لە ناو یارەکە قسە بکەم بەس باسی ناو یارەکە مەکەن ئا باسی ها. ئا جەماعەتی live بێزار نەبن. یا الله. Role play قسەکەن. ئافەرین. یەکێ ئەو هینەم بۆ بدۆزێتەوە خێریەگە. ئەو سیب کارتەکە. چماشە یانی ئای task ەکەم. با بڕێن با بڕێن چی هەیە بزارە. ئەگ با بڕۆ زندەقم لە خەڵکە چێ بە قورعان والله. کارەبا کارەبا بڕێ یەکێ کارەبا لێداتەوە قوربانتم. ئەوە چییە تاریک بووە؟ کارەبا کارەباکە بڕێ بەزاکە شەڕە. کێشەوە ئەوە هات. وەڵا یان task ە زۆر قورسە بۆ خاتری خوا. ئەوە کو دەبی مامە شوانە بری task قورسە شوان کو دەبی؟ Task ەکە. وەڵا نازانم ها نازانم حەز دەکەم Fake ە هەر- Fake ەوە کاکە و Fake ە. ڕاستە چی کەن؟ نابی وەبری کاکە نابی وەبری. ئەو یعنی من نەوەمە task ەرم کو دەبیشت. ئێمە task ەرم کەس چێتی من impostor م کاکە. یا الله. یا الله چی بوو؟ دانێکمان لێ بردوو ئاگامان لێ نییە. ئەرێ کاکە لۆ ئیلا من داماوە. ئیلا لۆ ئەمن دوو جار یەکەم کەس دەمرێ. جەماعەت emergency م کردەوە. کاک ژیر خۆت لە قەرەباڵغی بە دوور بگرە چاوەکەم. مای ژیری فەقیر شەس نییە. هۆزە قسەی مەکە. مامە شوانە بە ڕێگا ئەڕۆشت ئەیوت ئەم task ە زۆر قورسە. مامە شوانە وەرا. ئەتوانی پێمان بڵێ ئەو task ە چییە کە بە ڕێگاوە ئەنجام ئەدرێ؟ Task ی مامە ژیرە. نا، نا ئاخر کە task ەکەم جێشتم من جاوە قورسە بۆ خاتری خوا. کاکی من تۆم بینی کاکە. ها، ئەسڵەن تۆ مردووی قسە مەکە بوورە. من مامە شوانەم بینی بەخوا لە ڕێگا لەکوێ؟ مامە شوانە وەڵا نییە. منیش بە ڕێگاوە لەگەڵ بینیم. وەزان بوو لەگەڵ ئەیوت ئەم وەزان. Task ە زۆر زانی قورسە. چۆنە؟ نازانم من لە task ی هینەکە بووم هاتم ئەوەی یامە. دوگمەکە هەر جارە دوگمەکە پێڵە پەنجەی پیانەی سەوزەبێ ئەلۆ بووم من- ئەوە پێ نەکرا من هاتمە شکم خوارەوە لە نەفەرێکە. وەلای جلیکانە مادەوە لە یوتیوبە و task ی بینیوە. ڕاستیت بێ من شکم لە نەفەرێکە چونکە لە یاریەکە یاگە. پێشووتر بە تەنیشت ماماکەم دا ڕۆشتم قوڵ والله و سبحان الله و شتی وا دەخەوە ئەو جارە بە تەنیشتی دا ڕۆشتم هیچ قسەی نەکرد حەز دەکەم وەرە. شتێکی من ئەم یاری هەر کەسم نەدیوە. تا ئێستا کەسم نەدیوە. دووجا بە تەنیشت داتەمە ماکە لەگەڵ لەگەڵ ژیارا بووین لەگەڵ ژیارا بووین بابو ژیار وەڵا وایە بەس یەک دەقە مامە ئاکام بۆ وەسابووی تۆ چی وەکرد لەو ئێ شوێنەی کە تاس بەکرد تاسەکە و نابینی کام تاس؟ لەویا. کام تاس من لەگەڵ ئەوەی شکۆ- بوارەکانە گەینی بە یەکتری. وەڵای نازانم یا بەس download و upload ی لێ بووە شتی تیا نەبوو. ئەوە چیە؟ وەڵاهی ئەزای چۆنە ئایزان لە سایان دنیا بن کە ژیارە لە سایان تریلیۆن. کاکە بۆ من. لەبەر ئەوەی ئەو task ەمە کرد task ی باوەڕم wire ەکان مەکرد سەیری ئەم لە کە. upload ی تیایە. download. من download و upload م کرد بەس نازانم wire م نەبینیەوە بیکە هەر با وەستا. تەماشاکە لای تۆ پیشانی نادا task ی یەکتر وەکو یەکتر نییە هیچیان ئاگادار. بەس تۆ وتت ماماکەم تۆ وتت ئێوەم نەبینیوە من لەگەڵ شکۆ بووم کە یاریەکە دەست پێکرد دوو جار تۆمان بینی. بە دوای بابەجان لە ئەوەڵی یاریەکەیا هیچ باسی دواییەکەم کە report کرا من کەسم لاوە نەبوو. ژیار زۆر شک لەسەر خەڵک دروست دەکات ئەوە ژیارە من ڕای من skip vote ەکەم ئەم جارە بەس ئاگاتان لە ژیار بێ دوایی نەڵێن پێینەوە دڵنیابن من نیم. دەوەرە کاکە قسەی هەقیان بۆ بکەن. ئەوە چییە کەس دەر نەکەن بۆ خاتری. No one. نا کەس دەر نەکەن. یاڵا تەواو. کاکە بۆ دوام یاری منیش حازرم. ئای setting ەکە داگرنەوە بیرتان ئای ئەوە. میرە گیان چۆنی؟ سەرچاوم بە قوربان. ئا. وا زۆر تەواو بوو. ئەزانم کێیە. کاکە یەک کەس یەک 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 هەموو پێکەوە نە هەموو پێکەوە نە. ئەوە چییە؟ کاکە ئەڵێ ئەڵێم خوایە بۆ جوڵێەوە هەموو بەسەریەکەوە. ئەوە چی بوو بەو کەنەر؟ چی بوو چی بوو؟ ئەوە چی بوو؟ میرە ئەوە چی میرە بوو؟ گیان میرە ئەوە چۆنی چییە؟ بە خۆت؟ لەبەر چاوم عالەم بۆ لە یەک لە منی. با من با کاکە من بۆ شتێک من؟ تا پێ بڵێم ئەو وەڵا کاتێ نازانم هاوتم چییە، بۆ زانیم بەسەرەوە لەو چێیە کاتەیە. میرە لای هینەکە وەستا بوو کورسیەکی لێیە کە تەقە ئەکەی لە دەرەوە بەردەکان تاکی ئەشێنی بیکەیستەکە بوو. ئێ. ئا تاسی بیکەیسیەکە خۆی پیشان ئەداتن لە دەرەوە کە بیکەیسیە تەقێتن تۆزە چوومە لای چەپ هیچ دیارە بوو بتەقێتن دیارە بۆیە نەبینیوە. عەینەکەکە لە تۆ نەکردووە. عەینەکەکەی تۆمان دەوێتم بەڕاستی. نازانم و من دوایش ئەی- لە پڕێکە پیا بوو لە کارەبایەکە نازم لە کوێ ئێمە کاکە وەزعمان لەو باش سەرەوە بوو بووم، لای تا چەپ بووم. لای چەپ بووم. وەڵا وەزعمان شەڕ باش بوو پێ تا میرەوە. کاکاکەم کاکاکەمە لە خۆش دەکات سەر ئەو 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 چاوەکەم. ئێستا ئێمە شکۆ. وەزعمان باش بوو خەریکی task بوو. هارە وەڵا. ئەمن task م دەکرد. وەڵای من کاکە لەو کاتەیا ڕۆشتمە خۆتی سەرەوە. خۆتان دان. من شکم لە ماماکەم ئیتر ئەوە چونکە ئەوەی پێش دەباش کاکە خۆت بێت. بۆم ناکرێ. وەرە بابە، ها. گوێتان بە بەنگێتی. ئەو بە جدیتانە. وەرە مستەر میرە برای یەڵا، خۆم، مستەر یەڵا، میرە. من هەر سەرەتا وەڵا، وتم. ئەوە چی بوو؟ وەڵا شکۆ دەنەوەکەم. حەز دەکەم هاوا من نازانم زۆر شتم لێ بوو. ئاه. باشە. ئەو بۆ- ئەو بۆ من دوو نەفەر ئەو دوو نەفەرتان بۆ ئاشکراکەم. وەڵا ئای میرە، ئای میرە، ئای نا، میرە. من لەو قەرەباڵغییە دەستێک دەوەشێنم. هەموو نا، هەموو من بە- بەوە زانیم کە لای task ەکە بوویت هیچ ناجوڵە. هەموو دەم ماسە بیکەسەکە تەقێتە لە دەرەوە. مامە عەلی تۆش وەرە حەزەکەی. ئێ، تەواو ئا، تەواو بوو. چاوەڕێی تۆین. ئەو زۆر باشە. یەک دەقیقە. من سێ کەسیشم لەگەڵە یانی ئەوانە شایەتن ئەوەی سەرمەوەی لەگەڵمایە. باشە جەماعەت ئەگەر هەموو task ەکان تەواو بکەین چ دەبی پێشەوەی imposter ەکە دەبێ. بدۆزین. ئەیبینەوە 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 ئێ، ئەوە باش ئێ، کۆدەکە لە کوێیە زەحمە نەبێ؟ هەر لەوێ دامناوە شکۆیەکێکتان بۆی بنێرەوە. وتن. مامە عەلیەوە بم ناردی. باشە گیان دەست خۆش. وەڵام map ە زۆر گۆڕاوە. وەڵا مامە حەمە قسەکە و ڕاستە بەخوام بۆم فێربوون یەکەم کەس مل ڕاست پڕە دە نازانم بۆ واز لەم نایەن کاکە دەرێم گڕێ قزی وەڵا ئەمە بکە. کاکە زانی مەسەلە چیە؟ وەڵای مامە ژیر، مامە ژیر، ئەم یەکەم زاتوم دیت، یەکسەر لۆ تو لۆ هاتم. تەمشا ناکەم، بزانم ئێ، لەو مەجال- ڕێکەیەم لێ هەر دەدەم. مەجالەکم دەن، مەجالەک. مامە ژیار ئەوەی ئەوەی کە فەقیری وا صعب و برا لەوێ. بەخوا زۆر بە عقلی ڕاوەستام لەخۆم task ێکم دەکرد بە هێمنی بە بێ دەنگی ڕاز لە پشتۆگە شرا. چونکە کاکە ژیر live ەکە لە کەناڵی ئەوە ئەو کەسەی کە بە impostor ێک سەر stream snipe ێکەوە چێ ئەڵێ بزانم لە کوێ کوژمێ. کاکە هاتم. ئاگام لە live نییە. map ی Warzone ە مامە شۆ. کاکە با بڕوا. با بڕوا. با بڕوا با بڕوا منیش هاتم. خۆتی. پێیان 4 3 2 ڕازنەوە. بیرمان نەچێ map ەکە چاکێ نەگەر چاکرا. حەزەکەی دوام یارێ چاوەڕێی مامەزا ناکەین باویش بێتن. ئەرە وەڵا. کاکە جوڵان چاوەکەم دێ. setting ی بۆ حەز ناکەی لە قەرەباڵغی کێڵکەی. وەڵی من ناوێرم بە تەنیا بڕۆم بە قورعان. کاکە ئەو سوورە منم. جەماعەت الله. یەک چی بوو؟ دۆزیۆ بڵێن یە کی لەگەڵا بوو خوای گەورە. دەی وەڵاهی خوا یەکێکی بۆ لەگەڵا چی بوو لە پڕینتان کرد؟ یەکسەر من وەڵا دۆزیۆ نازانم. ئاسکی خۆڵەکەم کردەوەی خۆڵەکە هەڵیتە خوارەوە یەکێکی لەگەڵا بوو سەرشکۆ وابزانم هۆزان بی دوانزە بوو. نا نا ئەم لەگە مستەر شوانە بوو ئەم لەگە شوانەی بووم لەگە شوانەی بووم جانە هەناسە ڕۆح پاک. ئەم ئاکام تۆ لە کوێ بووی؟ من لە ناوەڕاستا بووم بەرەو خوارەوە ڕۆیشت. لەگەڵ کێیا بووی تۆ؟ کەسم لەگەڵا نەبوو بە تاقی تەنیا. ئەی مامە ژیر تۆ لە کوێ بووی؟ وەڵی مامۆستا من لە ناوەڕاستی لە ناوەڕاستی map ەکە بووم هەر یەکیش هاتمە دەستە چەپ ڕاست شرب ئەتو ئەو شتە پێ نازانم مەسەلە چیە. ئەی مستەر میر تۆ لە کوێ بووی؟ من هەر نەجوڵا بوو. ئەو vote ەکە ئەین بووە بەڵام لە جێی خۆم وەستا بووم. نازانم ئەو شکەی کە تۆ کردت دوور بوو چونکە من وەزا بەیەکەوە بووین لە لای منی ڕاستەوە. یانی کاکە ژیار هەر پەنجە ڕاگەشی هەموو یاریە کاکە. یەکێکی لەگەڵا بوو ئەم یەکێکی یاریە لەگەڵا بوو. لەوانەیە تۆ بی. کێ ناڵێ fake report نییە ماماکە. ئەزانی من بوومە report م ناکرد بە vent ێکا ڕامەکرد حەق قسەشم ناکرد ئەوەشم وەڵاهی وەڵاهی لای کەسەوە نەبووم skip ەکەم ئەم جارە. وەڵاهی منیش منیش من هیچم نەبینی هەست بە هیچ ناکەم منیش skip ەکەم. skip بکەن skip بکەن کاک. شتان لە کەس نەبوو یەکسەر skip م ئاگامە کەس سەر بڕۆ. وەڵا یەکێکی لەگەڵا بوو ئاگام لێ ئەی کاک شکۆ تۆشکێ لە کەس نییە چاوەکەم مردی. نا تۆ بڵێم دەم چییە؟ یا دانیشکرد نەبێ. وەڵای کاک شو شکۆ، بێ، ئەگە- بەس بەس. ئەزانم بەش بەم- بەس بە مردوویشت بای task ەکانە تاوەکەی. وەڵا کاکە. یەڵا کاکە بجوڵە. وەرە بجوڵێ ناجوڵێ دیسان چەقی. هینکە ستینگ دەست بنێ بە ستینگ و هینی کەوت چاکە بێ مامە. تا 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 دەستەکە. زۆر خاوە زۆر زۆر ناخۆشا خاوی. دوای سەرێک بەشدی کێ هۆستەکەی مام شوان لە تۆی؟ ئەمە کارتەکەی منم بەڵام ئەمە. دوای ئەو لە ستینگۆ زۆر ئاسانە مام شوان. کارتەکە ناتاو کردم فێر بوومە. تاو تاو. هەر تۆزێ خێراشکی کارەکە. تۆزێ این بێت یەکسەر اینە بێ خۆی. یاڵا. لەبەردەم کامێرەکە وەستاوم لە ترسا. خۆتم بینی ئەوەی security ەکە. ئا، منی لێ کاکە. ئای وەڵا مەیتێکم دۆزیو. هینکە report کە. report ەکەی. report ە. بە قورعان هەست دەکەم دەزانم کێ بوو هەست دەکەم. کوێ؟ کێ بووە کاک؟ وەڵاهی ئەراوەست. گوێگرە من ئەڵێم مستەر میر نەبوو. ئا یەک دەقە. ڕاست. وا بیرکەمەوە وا بیرکەمەوە وەڵای نەفەرێکم بینی بە تەنیشتە مەدا ڕۆی یەکەشکە بە تەنیشتەویدا ڕۆی سەیری map ەکە. نەفەر یەکەم مرد نەفەری دووەم دەبی ئیشەکەی کردبی بە بڕوای من. ئەتوانی سەیری map ەکە بکەی؟ ژووری زانیم security ئەتوانیم کامێراکان لێوە سێر بکەین ماماکەم. ئێستا من لەسەر کامێرا بووم. تۆ لەسەر کامێرا بووی باشە چێ بخوایە مستەر شوانە زۆر شکم لێتی مستەر شوانە لۆ بین ئەمن زین لۆ مستەر میرم دیت ماماکامیشم دیت ژیارشم دیت لەسەر کامێرە بۆ ئەو ویکسیشن لۆ بین ئەتو ژیرە تۆ نەبین. کاکە من- من ئەوەی لە کوێیەکەم جاسڵانە بیتەوە لەوێ لەسەر سەرەوە بووم. ئەزانی چی کاکە مامە شوانە دیار نەبوو. کاکە وایە. مامە شوانە دیار نەبوو ئالوێ وەدرێ. کاکە یەکەم جار چووم task ی ئەوەی بیکەیسەکەمە کە شتەکان. وای ماماکامیشم نازانم. من لەگەڵ هۆزان و میرا بووم. لەگەڵ هۆزان و میرا بووم. من کەسم نانەبوو من کەسم نانەبوو بە تاقی تەنیا بووم. شکم شکم لە ماماکامەی تر. کاکە من مەیتێک من مەیتێک لەگەڵ ئێوە بووم بردوو. شکم ماماکام مستەر شوانە زۆر مشکلانە ئەجا وەڵای کاکە لە خۆتان و گوناحبار بوون کاکە بۆ. بوختان مەکە برا. مامە ژیر یەک پرسیار تەرمەکە لە کوێ بوو؟ وەڵای لە ئۆ دوو ئۆ دوو دۆزیمەوە ئۆ توو. O2ەکە. وەڵی کاکە من شکم لە کەس نیە لە خۆتان و گومان لە کەس مەکەن شتێکی باش نییە. وەڵای من دەنگێکە دەم بزانم چییە بێ. منیش ئاخ، نا، دەنگێک بڵێ. دە وەڵا. زەین لە ئەوە کێتان؟ چییە ئەوە چییە ئامستی کەوتم. باوکە نەڕمامە. سێ بە سێ مام ژیرێ بۆ ئەی هەواڵ. نا مستەر میر نەبوو. سێر. ئای جەماعەت شانس ئەو شانس شانس شانس. کاک ئەم یارە دەرەکەوی چیە؟ پەلەتان نەبێ. ئەو جارە بە حەزەرتر دەبم ڕاوەستە. ئەدەی دۆزینەوە. وە کوێ ئەڕوا؟ خەتەکە ئەمە نەخاوە download upload ەکەی زۆری پیاچی یا وەستا ساو تاسکەش یاڵڵا یاڵە یاڵە چی بوو؟ report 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 جەماعەت بەڵێ. بەڵگەوە بە بەڵگەوە مامە ئاکامی دڵ و گوڵ یەکەم زار زۆری حەز بە تەنیایی بوو دوای تێکەڵ خەڵک دەبوو دوای دەگەڕاوە کاکە گیان هاتم ئێستا باشە ئێوە نەچم بۆ task ەکە لەو ژوورە. مامە ئاکام کامە ژوور، کامە ژوور، کامە ژوور؟ مامە میرت کوشت مستەر میرت کوشت لەبەر چاوم ڕێک یعنی بەڵگە میری بابە گیان تۆ و مستەر میر و مستەر شوانە لەو ژوورە بوون هاتم بۆ task ە بوو دوای هاتمە دەرەوە. مامە ئاکام گیان هاتیەوە ڕاست دەکەی سەگە زۆر زۆم سەر تاویست بگەڕێ دوای گوت با تێکەری جەماعەتی بووم دوای لەوێن دەرێ گەڕایەوە لەوازم کارەبا بوو ئێ بەس گەڕایەوە. ئێوە خەریکی task بوون من چۆن ئەم عینی task ەکەم ئێ من گەڕامەوە تەبعەن. ئەگەڕایەوە مستەر میرم مستەر میر بە دەست و چەپا ڕۆیشت من چوومە سەرەوە ئەو هەتا ئەویا ئاگادارم لە دوای ئەوە نازانم. ئەمن مستەر میرم دێ ئەتوو یەکەم زار ڕۆیشتی لە پێش بووی مستەر میر لە دوو تو هات ئا. یەک یەک قساکەم یەک قساکەم مەجالێن بۆی تێ هەچ کەسە و task ی خۆی جیاوازە لەبەرەوە ماماکەم شتێکی زۆر لەسەر تۆیە چونکە task ەکان ئێ باشە لەگەڵ جیاوازە. ماماکەم ئاخر تۆ زانی چۆنە من و من و میر بە دەستە چەپا هاتین میر بە دەستە چەپا ڕۆژ من چوومە سەرەوە هەتا ئەوێ ئاگادار بووم ئێستا میر مردووە قوڕی کوێکەم بەسەر ما برانە ڕوو. ماماکەم ئەمن بەس ئەتوو میرم دی لوێن دەری کەسی ترم نەدید والله یعنی ئێ ئەو برای باوکم من چوومە سەرەوە سە وەڵاهی لەوە زیاتر ناتوانم نازانم چی بڵێم. okay تەواو دەست خۆش بژیت. وەڵاهی من vote لە تۆ ئەیەم ئەمە دەست بۆ خەڵکی ڕاکەی. وەڵا ماماکەم بۆ کاکە بۆ. کاکە ماماکەم فەقیرە. ماماکەم ئەم یارە هۆزان چیتان لێکا باش. ئەزانی چی لەوە جەماعەت؟ ببورن لە قسەم دەکەی زۆر دای لە بوون من بۆیە دڵنیا بووم کە ئاکە کاگاکامە لەبەر ئەوەی وتی ئێوە ئەو task ەتانە کە من پێویست ناکا بیکەم تۆ بێ ئیلا task ی خۆتان. وایە. نا نا task ەکەی منیش لەوێ بوو. ئەمە یەکەم کەس من بووە. شکۆ ئەویت بە چی map ەکە کات وەڵا سەری منی بڕی لەولا. وەڵای من قەناعەتی من قەناعەتی تەواوم بە قسەی مامە ئاکامەوە بە قورئان تەواو باوەڕم پێ کردبوو. ئەوە نە بە جوانی قسە کرد نوان نییە کرد. نا، نا، من زۆر وردم بۆ قسە بۆ قسە ها کەفالەتێکەکەن یان شتێ ئەمەش توانە بۆ کە لارێکەوەینە بۆ ناکێ بە چی دوو بکەم؟ imposter هەشت کەسین دوو بڕۆ imposter. خۆمان چەنێکی دەبێ یاریەکە دەرچێتن. هەشت نا نا یارەکە ناکەین هەر بڕۆ سەر کۆمپیوتەرەکە بەشی game لەوێ تیایەتی imposter ەکان. نا نا ناتوانانی وەزام واخە شتیوایتیان نییە کاکە گرافیک و general ی تێ پێشتر نا نا مامە شوانە نەدەتوانی. کۆمپیوتەرەکە ئەوەی کە جلوش تێ گۆڕی. customize ئێوە game وەرە game بزانە کام جا imposter یەک imposter imposter یەک سایت کە بە دوو. imposter ئەڵاوە کردمان 1.75 نا ئەو هەو نییە ئەو ئەخر ئەوێ بە imposter یاریەکە چیز- ئەوە نا. داخاتەوە ژیار. هەر imposter نا. نووسراوە. بەخوا نا. imposter شکۆ ئێمە جاران لەناو یاریامان کرد تر نازانم. وەڵای نا، نا، شتیوایتیان نییە دەی قەناعەتە کاکە زانانە هەڵ بڕۆین جارە ناتوە زانا با بڕۆین. با بڕۆ بە هیوای ئەوەی ئەم جارە imposter بم هەموو تا سەر بڕم هاکێ ئەگەر ئەڵێ. نا، ئەزانی چۆن ماماکامش یعنی هەر ئەوە نەبوو بلێ بیکاتە پەنایەکەوە شتێکەوە هەر باش کرا. یەکسەر بەر دەستی بکەوتایە لەو ناوە دەستی پێکرد کەویە. شەلع قەلع کەوتە ناوی کاک عەلی ئەڵێم خۆم باوەڕم پێکرد منی بڕیم خۆم باوەڕم پێکرد. وەڵای هۆزان نازم خەڵک لە comment ی زۆر شک لە تو دەکەن دەرێن هەر هۆزان تۆ imposter. وای میرە جلەکە زۆر ڕەشە، شەوەشە، واڵا شەوەشە. بێنە. ڕاقی ئەمامە شوانە یا الله. یا الله کورە والله دوو شەقاوم هاوێژ بە قورئان. کاک، چی بوو؟ چی بوو کاکە؟ چی بوو؟ دەریکە چی بوو؟ چێ دەکەن؟ شێ پەنجەی دا بە دوگمەی report ی عەلی نەکە، عەلی ئەوە پەنجەی بە ناوەڕاست. report کەوتوە ئەڵێ چی بوو؟ کاکە skip بکەن خێرا skip بکەن. Skip بکەن هیچ نەبوو دەستی بەریکەوە. ئەوە Skip بکەن، skip بکەن. تا ئەوە report ە. ئەوە task نییە ئەوە عەلی. Skip داگرە لە بەشی خوارەوە. Skip. ئەی. ئەوە چییە هەموو void ە لێواندرا هەسەکەم بۆتی دیە ئەوەی دەستی نا بە report ان جارە ئەو هینکەن. آه. بەدەوایە یاسایە کاکە. نەماوت بسم الله. ستینگ ئەو جێگە بکەن. ئامە لێرە هینە کورە وەڵای منیش. تۆ پەنجا ناو بۆیە هەوڵزانین task ە کوڕی. ئارە بەخوا. من یەکەم جارە یاریەکەم زۆر شارەزانیم لی. ئەرێ دەبرا بە دوام مەگەوە. ئەوە دوو ماڵێ. لێ بەدی دەکەی برام لێ بەدی دەکەی. حەساتی غەوس. ئەو بۆ ناتوانم report کەم؟ Report ەکە لەسەر وینەکەوەیە چۆن؟ بازانێکە تەرمی لێ لەسەر use ەکەی use. زان بۆ ناتوان. یعنی تا تەرم نەبینی ناتوانانی. نا ناتوانانی. تخوا بواڵە لای مستەر میرا بوو. ئاوە چی وەچێ تەرمێک. لە کوێ؟ لە کوێ بوو؟ لە ڕێک لە ناوەڕاستی ساحەکە ئەوەندە بێم لە دەی impostor ێکە. ئای. کێش کرە کێ؟ وەڵی وڵی نازانم. ڕاست بڵێم شکم لەگەڵ نییە. ئەی وا report. ئێ بۆ report ەکەی دی. ئێ کاکە هەرە بێ تاوانی وایان لێ کردووە. هەرە بێ report بکرێت من هەستەکەم مستەر شکۆ مستەر میر نییە چکۆ دوانە بەیەکەوە بوون من لە security ئاگام لێ بوو. ئەی منیش منیش لە کاکە شیر بووم وا بوو. وەڵی من ئاکامم بینی ئاکام بینی لە شوێنێکی باش بوو لە ناوەڕاست نەبوو. دەوەزان خۆی. من skip ەکەم. تازە. شکم لە کەس نییە. ئەو وەڵای من پرتەقاڵەی شکم خاو لە کەس بوو لای نییە. من منی وەڵی هەر هەن بە بێمنەتانی لیدەم ناو ساعی. کی لێ بوو ئەوێ خۆی گەورە. یەڵا بزانین کێیە. Setting. نازم لە خۆ هەستەکەم مستەر شکۆ بێ بۆ. بۆ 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 ئاستەکەی. ئاخر ئەزای چۆنە من لێرانەوە لەم شوێنەوە سێ چوار نەفەرم بینی ئێ، مستەر میرش کەشفی کرد. ئەوتوانی ئەوتوانی لە report ەکەی قسەکەی. وایە. قەینا بۆ جار. بۆی نابێ. مامە ژیر لە کوێ بابەی مەلا؟ کاکە من لە گوێم لە پیو پیوێکەوە چێ task ەکە تەواوکە. ئەبۆست. من لای admin م. دوێ ڕانەگەی. وەرە ڕانەکەی. بابە ژیر وەرە بە شتێک پێ پیشاندەم. نا برام زۆر سپاس ممنون ڕێزمانەیە باشە جەماعەت هاتن okay okay کاکە کە بە تەنیا مە- لێرەوە سەیری هینەکانەکەی؟ تۆ وەرە بە دوام کەوە. ئەما بە دوام کەوەرە کەوە مامە ژیر. Security بکە توانی سێرکەی تۆش. مامە ژیر تۆ وەرە بە دوام کەوە حەقت نەبێ. ئێ باش. دڵنیات دەکەمەوە. ئێ باش تۆ بە- کاکە من و مستەر شکۆ و مستەر میر لەو مەنتیقەینە ئاگادار بن lower engine ی کامێراکە. لە lower engine ی ئا بۆستە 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 کاکە. زایقة الموت. ئەتۆ بۆستە بۆستە. مامە ئاکام. مامە ئاکام ئەوە چێ مرد؟ ژیرم لابوو. تۆ بۆستە ژیرم لابوو شکۆم لابوو شوانم لابوو ئێ. خۆشم لەگەڵ یان بوو بەس تۆم لەگەڵ نەبووی. تۆش وەڵای منیش خۆ من وەڵا منیش ئاکام نەبینی وەڵای من ئاکام نەبینی ئاکام بۆستە خۆ خۆ مامە ژیر کاکە ئێمە لەگەڵ نەبووی. بەرێ وەڵا من ئێوەم بینی بەس بەس ئاکام نەبینی منیش ئێوەم بینی ئێستا من چی بکەم؟ ئەی بۆی مەسەلەن نەبینی. ماما ئاکام تۆ ئێمەت بینی سوڕایتەوە چوی قەتلێکت کرد باسن باسن جەماعە نقطە یەکترم دۆزیەوە لە ماماکە. دەی. وتی ژیار لێرەوە سێر ڕاپەکەکەی. لێیان بە زەمان بە زەمان لێیە. بەیەکەوە بووین. وەڵای سەیری منیش کم- ماپەکەمان ئەکرد. من منیش هاتم کم- بۆ- کاک ژیار کێ کوشت؟ ئێمە هەموومان بەیەکەوە بووین بەس ئەوەی ئەمە بەس من ماوم. ئەمە تۆڵە یاریەکەی پێشوو کە یەکەم کەس منت کوشت. یەک skip بکەن. ئەوە بۆ skip ناکەن؟ کاکە زەمانە زەمان. بەگەین. ئەوە مەمنەوە بەیەکەوە چوار کەس لە یەک ژوور ئەمە عقول نییە. جەماعەت جەماعەت. ئەو. ماماکەم تۆری خۆشی لە من کردەوە برێ هۆزانێک کوشت کاکە. ماماکەم، وەڵای ماماکەم ئەوە نەعەدالەتیە. تۆ دوو جار لەسەر یەک imposter ی کاکە. کاکە گیان. تو باشە چوار چوار و پێنج پێنج لە یەک ژوورە کۆ مەبنەوە برا نابێت. وەڵڵاهی دانە بە دانە هاتم بۆ تامەس هەر چوارتان لە یەک شوێنا بوو. وەنێکین بە دووی سەر جەماعەت. وەڵای بیکرد دوو imposter خۆشتر ئارە وەڵا. ئاکە ئاوها کەمی کەم کەمیشی، بەڕای من خۆی لە دەی بێنجە. بەخوا هەشت نەفەر زۆر زۆرە لەوە زۆرتر هەر دوانە یاسا یارێکە وایە بیکەین بە دوو. بیکە دوو زۆر خۆشتر کاکە. imposter دوو imposter و کاتە پشتی یەکەگرن. ئێ وایە تەبعەن ئەبێ یەعنی هەر هەفتەیە دیاری کەن. خۆشترە بێ. یاڵا لێ. یەڵا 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 بیکەن بە دوو. حەزەکە مافەکە بگۆڕینن هەر مامان من بێ. دروستی نا نا هەمان هەوا هەوا با هەوا. وەڵا بەدڵی خۆتان مشکلم نییە و دروست. من دروستم کرد مامەشوان. کۆدەکەی بنێرە شۆ شکۆ تخوا کۆدەکەم لۆ بنێرە. ئەوە بۆتان لە جەنەراڵ بۆتان دانێ. یەڵا دی دەست خۆش. ئەم لەو کۆدانەی خۆم سڕەوە کۆن کە ناردوومە. ئا بۆ ئەوەی هین نەبێ. با کی ئەدمینەویش بسڕێتەوە. خۆت بیسڕەوە. ئاخ من خەریک ئەتاو. جەماعەتەوە کۆدەی سەر و نێوی خوا بێ ها. تەواو دەست خۆش. شکۆ شکۆ کۆدەکەم خۆ لە نانێ. کارەکتەرەکانیش خێرا ئەکەم خۆشتر نابێ. دەوڵ monitor هەیە. نا نا خێرا مەکە دەستکاری ئەوانە مەکە حەزەکەی هینە. چونکە خۆی یاریەکە خێراترە بێ. جەماعەتی comment ی دووبارە هەر هەموو بەخێر بێنەوە سوپاستان دەکەم گەر like ی live stream ەکە بکەن ئەوانی subscribe یان نەکردیە هەست بە ئازادی بکەن بۆی subscribe بکەن مامەزانە وڵی حەز دەکەین بەشداری بکە بەڵام کێشەی کارەبای هەیە چاوەڕێی دەکەین بەخێر بن هەر هەمووتان سوپاستان دەکەم کاکە بەخێر بن ببورن زۆر قسەمان لەگەڵ ئێوە نەدەکرد بەڵام حەز دەکەین یاریتان بۆ بکەین جاتی قسە لەگەڵ ئێوە بکەین ڕێز و خۆشەویستیمان قبول بکەن چاوتان ماز دەکەم. هەمووتان خۆشەویستن بوو بە 2300 لایک بیگەرن بە 2500 تان بینم لێ الله. چاوەڕوانی ئەوەشین ئەم شەو مامە ژیر بگا بە 100 K لەم live ەیە کە زۆر سوپاس زۆر سوپاس برای گەورەن برای گەورەن. چاوەڕێ دوو بکوژە ناومانە بەڵام کێن؟ دوو بکوژ ئەگە باوکە ڕۆ وەی بابە ڕۆ معقولە لە دوو بکوژ یەکەم جارە من نەکوژن؟ وەڵای برا من سقم من سقم بەو دنیا وەڵا مستەر شکۆ یەک دەرەجە تۆزێ نا نا خێرات نەکرد باخ زۆر خێرا ئێستا. نعم سکا خێرا مستەر شکۆ نا نا باشە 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 بەس ئیسام یاریە بگرە و بوکتەیە ئاگدار خۆتان بنە. ئەرە بە قورعان کاکە قەتل گەلە زۆرە بێ ڕۆ. بگرە و بوکتەیە. یا ئەوە چیە تاریک بوو؟ گوێم لە یاک بوو. من مدم. بە قور ئای ئێ بۆ وەرن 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 مامە ژیار تۆ لە کوێ بووی؟ وایە من تەرمەکەم بینی report م نەکرد وتم با کارەبا باشە باشە مەهانەیەکی زۆر باشن نییە مامە میر تۆ لە کوێ بووی؟ من لەگەڵ کاک عەلی بووم. کاک عەلی تۆ لە کوێ بووی؟ لە کوێ بوو؟ لەگەڵ مامە میر بوو. قەی ناکە کامێرێ بوو. ئەمنیش لێوە بووم بەس لە چێن بەو جێ ناوی چی بوو؟ لای چەپی هۆڵەکە لای چەپی لای چەپەوە لای چەپەوە ڕاستەکە. لای چەپی هۆڵەکە ئێ من لە بەشی خوارەوەی لای چەپ تەرمەکەم دۆزیەوە. مامە ژیر پرسیارێک لێ بکەم من یەک دەقە. هەر بسوڕایتایەتەوە ئێمە دەبینین. مامە ژیر تۆ منی بینی کە چووم بە بەردەم تەرمەکەی مامە شوانەیە؟ ناوەڵا من تۆم نەبینی. ئەی چۆن ئەڵێی مامە ژیار چی وەکردووە؟ ئێوە پرسیارە کەم پرسیار من تەرمێکم دۆزیەوە تۆ بزانم ئێوە لە کوێ بوون من report م کردووە دەبێ بزانم بزانم ئێوە لە کوێ بوون ماماکەم تۆ لە کوێ بووی؟ من لە خوارەوە دەسەر ڕاست. یەکسەر دەسە ڕاست پێچەوانەی دەست okay okay دە باشە. من لە سەرەوەی دەسە چەپ بووم لە هینەکەم ئەوی کورسەکە دانیشی تەقە دەکەیت هاتمە خوارێ بە دەستە چەپ بۆ کاربە لێدانەوە ڕێک تەرمەکە report منیش مردووم. نەفرێکش ژێ بوو لە ژووری کارباکە بەس ناوەکەم لێ بنەوەزانم پرتەقاڵێکە بوو غەڵەت نەم ئەزانم کێیە من بەڵام حەیف ناتوانم. هۆزان گیان تۆ لە کوێ بووی؟ ئەمن لە ناو security م کاکە شکتان لە من نەبی فەقیرم هم. security؟ لە فەقیرەکان ترسم. لەسەر کامێرێ بووم لەسەر کامێرێ بووم. هۆزان بە بێدەنگیەکە و بێ نا نا ئەخە من هیچ نیم لە کامێرەی بووم کاکە تەمشا و خەرکەم لە کاکە یاڵا با دەنگ دەین بڵام یاڵا کاکە skip یان دەنگ دەدەن شتان لە کەسێ کارەبا بڕاو ئەو خەڵکە سەری ئەبڕۆ تۆ سەری خەڵەکەکەی کامیراکەی یاڵا دەنگ دەن چی بکەین؟ ئێوە دەنگتان یا بەکیە؟ دەنگ دەن مەڵێ مەڵێ مەڵێ. شەرت نییە بیڵێن شەرت نییە بیڵێن بەس یەڵا دەنگ کاکە. دەنووکەوە. قانونی بوو. وەڵا مامە ژیر ئەڵێ ئەی عەیبە کوڕەکە مستەر دایخست هەموو شتی داخست سبەوە نازانم وەڵا لەو گۆڕە ڕاوەستە خەتم. نا خەت خەت چۆن بڕە ماوە؟ خەت خەت بڕە. ڤۆت بە مستەر میر بێ لە ماماکەم. وەردە دەرەوە وەردە دەرەوە. ئەو بوو؟ ئا کورە سەرمی هەڵکێشا بە هەڵکێشا. یەڵا وەرنە دەرێ کاک. ها وەرنە دەرێ با دووبارە داخلی کەینەوە. ئەی زۆر باشە ئەو میە لێ نەبە هاتۆ بکەی. جا بچینەوە هەمان ئەوە شوێن یان دەبی بیگۆڕین؟ ماپەکە بۆ نەگۆڕین خۆش دڵی خۆتان بزانە. گۆڕانکاریەک بکەین. ئەوە چی بوو؟ ئەوە بردیانەوە. ئەی مام شوانە دە دەقە لە دوایە مام شوانە گیان. وەڵاهی براکە نا بۆ ئین دەست بە FTT شتێک چوو. وەڵا بزانم خەتاکە لە FTTH بوو ڕاست هەمووی ڕاگرت. ئا. ئێمەش خەتم نەبڕە. کێ host ەکە دانێتەوە ئەم جارە؟ هەر وەکو تازە چێ داینە ئاخر جار چێ داینە ژیار جان تۆ دادنا یان ژیار لێرە نییە؟ ئەوەی کە هینەکەی دانابوو دەرچوو منیش دەرچووم. مەزبوط بوو وەڵا زۆر مەزبوط بوو یاخیر دانرا. ژیار داینابوو ژیار داینیوە. جەماعەتی live stream ببورن کاکە ئەوە ئەو شۆ FTTH بەخوای خەتا لەمە نییە FTTH نییە ئەوە دوسەیەکمانی ڕاگرت لەو گۆڕی لەخوابی باشترین خەتیان هەیە لە کوردستان هەمووی ڕاگرت. host ەکەتان دروست کردەوە جەماعەت؟ سەپرە بچوو کۆدەکە دووبارە هەمان کۆد؟ نەوەڵا کۆدی ئەو قوربانێک تری. لای من یەک دەقەیە. کاکە ئەوە دروستم کرد ئەوە بۆتان دەنێرم ئا. بەس شاشەکە و داخە مامە ژیر. نا، کێشەم نییە نا، پیشان نادرێ پیشان نادرێ. یەڵا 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 بەناوی خوا. ئەوە ناردم. شکۆ دەکەم و بنێرت خۆ شکۆ. مامە وەزان هەر لەسەرەوە یەکسەر لە جەنەڕاڵ لێ. ناو دیسکۆردەکەی دانی مامن بەس لە voice ەکەم نازانم. کورە چۆن شیوە هاوی. چۆن شتی هاوێ. کورە یەک دنیا دیسکۆردم لەکنە بە قورئان یەک دنیا. کاکە ئەوەتە بۆم ناردی. منیش بۆم نارد. ئای دەست خۆش تەواو. هەردوو impostor ە؟ هەردوو impostor ە کرد map ەکەم گۆڕی کردمە airship ەکە گوتم با شتێکی جیاواز بێ جارە تۆزێ گۆڕانکاری بکەین. دەست خۆش بێ زۆر باش. دەست خۆش بێ. ئای خوای. کاکە چێ ماوە بێ؟ دانەیەکمان نەقسە؟ کاکە ژیار؟ ژیار کارەبای بڕاوە یان خەتی بڕاوە؟ چییە ئەمڕۆ بۆ کەسی ڕێک ناکەوێ منش ناوەڵەوە خەڵک لە comment یش وا دەنووسن دەڵێن خەتی ئێمەش بڕا تازە خەت هەمووی بڕا هەمووی بڕا هەرەوە ڕاز live ی لەمە ڕاکردە نیوە لە 1000 کەس هاتە 500 کەس یعنی 500 کەس خەتی نما هەوار خەلەل فەنیە گوێمە دەنووسنیە دێتۆ دێتۆ ئێستا هەموو دێنەوە. cooldown باشە کە لۆ 35 چرکەیە زۆر نییە؟ 35 چرکەیە؟ گەلە زۆرە گەلە. دا out ی کەین تایکەم بیکەمە چەند باشە؟ نا نا هەر لە هین پێویست ناکە out ەکەی هەر لە ناو game ەکە setting ەکە لای لاپتۆپەکە بیکە 25 زۆر زۆر باشە. بەشی game لەوێ. لای لاپتۆپەکە مامە ژیر. هەر لەوێمە وتان cooldown ەکەی کەم کەمەوە چیانیان kill cooldown kill cooldown بیکەمە چەند؟ زۆر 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 25 چگە باشە. 25 زۆر زۆر باشە. ئەوە 25. بیکە بە پێنج. ماماکان بۆ ئێستا لێی پێ بکەی. چی بکەین بڕۆین؟ با بڕوا تا کاک ژیار. با یاریەک بکەین. یاڵا. یاڵڵا. ئەجا ماپە یەکەم جارمە. ئەمە چییە؟ کیچن و ئینترۆ پرۆمۆ. لە شوێن دەردێنەوە مەگەی خۆتان بکەن. ئا بە ئیسراحەتی خۆتە دەکەیت دەکەیت. ئەمە سپاونە تێگەشتم. سەخمە. ماپەکی زۆر زەخمە. لە بەشی سەرەوە meeting room مان هەیە لە خوارەوە security یە لە دەستی چەپ cockpit ە لەو لایە cargo bay. قادرمەیە. وەڵام ماپە شارەزا نیم. بەخوا منیش یەکەم منیش جار. یەکەم جار ماما پێ بیم. مستەر شکۆ لەو بەدوام کەتی کاک. ناو ماڵی تکایە تا شیرەت مەکە. ئاگە imposter یش بینم تایم بمکوژی. تازە تا کەشە بووی مەبڕە یا چۆنی؟ ئەگە بابە ڕۆلە چێ پێیا بۆ زندەقم چوو. تەمامی تێدا ئەم شتە دەیە و چیەوە؟ برام. باوکە نەڕ. لێگرتووم. لا چاوەکەم لا. ماگەم. ئا کلاشنکۆف. وەڵا لێتی سەر و دانەی هەڵگرن. ئای. باوکە دەڕۆ مەیتە چیەکا لێرە؟ ئەی باوکە لە کوێ بوو لە کوێ بوو مەیتەکە لە کوێ بوو؟ لە شوێنێکەوە هاتم لەم سەری لە دەسە چەپی خوارەوەی ماپەکە لەو سەری لەو سەر لەو شوێنە شۆ مستەر شکۆ هاوبووی تێگەی لێو مستەر شکۆ هاو من سەعاتێکە من بۆ بووم من دواتەوە. بووم کوژرا. جەماعەت یاڵڵا. علی قسە نەکەی علی قسە نەکەی. ماماکام و لای مستەر شکۆ بم بەڵام تەماشای وەڵای من هەستم لە مستەر شکۆی هەیە لەبەرەی مستەر شکۆ لە سەرەوەش بە دوام کەوتبوو من دەسوڕامەوە لەگەڵ من دەسوڕاوە دوو مغناتیسە پێ من نووسابوو. کاک ژیر با پێ بڵێم کە یەکەم round دەست پێەکە پێنج چرکە cooldown ەتی یەکسەر بتوانانی kill کەی ئەو کاتی ئەم تۆنی تۆ بکوژم و منی لێ بووم ئاخر منی لێ بووم بۆیە نەدوێرە زۆر تاخیراتی نا نا منی لێ بووم بە پێش لا وەڵا من ناوتم هێنا مستەر شکۆ بۆیە من نەکوشت. بە قسام کە زەر ناکەن مستەر شکۆ ئەیکەمە سەر گرەو. منیش مستەر شکۆ. ئاخر ئەگەر ڕاست یەک دەکەم. ئەگەر من ئەگەر من ماماکەم ئەگەر ئەو گرەنتی نەبوو- هەیە شکۆ گرە ئێ، گرانتی ئەگەر ئەو نەبوو من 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 دەکەن باشە. قسەکەی مۆنگەس یاڵا با من گرە لەم میلەتە. مستەر میلەتم کەشکە لەم تێکەرابوو خۆ بوو برا بە قورئان نەمزانی. ئەو کێ report ئەوە vote ی لە ماماکەم داوە عەیبە وا دەکەن. بای طبعا طبعا imposter چۆن لە منە ئای ماماکامە ماماکەم نییە مادەم گوتی لە من دەن یعنی ئەوی نەکردەوە. کاکە ڕاکە والله زانی چۆرە مستەر شکۆم لێەوە بینی کەواتە مادەم ئەو نییە ئێ ئیسمح قەی ناگەێت دەستێکی ئەوە چۆن هەوێ مامە خۆم ویست سافەکەیتەوە یە کاکە وەڵڵاهی بە قورعان ئەی باشە زۆر ئاڵۆزە زۆر ئاڵۆزە. زۆر ماپەچی گەورەیە گەورە زۆر بەس خۆشە عیبی نییە. نەفەری نادینمە منیزی زۆر سەیرە و چییە زۆر گەورەیە زیاد لە حەد گەورەیە ماپە. زۆر گەورەیە ئارۆن ئەوە کەتکە بە ئەو وەڵا خۆشکۆ نەبوو. من تێکە ناڕوە vote م لە ماماکەم داوە ئیتر هەر لە ئەوەڵەوە. گەرەنتیەکەم ماوە. بۆ کاکە بۆ. والله ئیتر گەرەنتی و کرد. شکۆی فەق شکۆ لە Among Us ی زۆر مسەیتەرە. باشە بۆ دیفاعی لە خۆی ناکرد وەڵی. ئەخر مەجاتە نەدام و پەنجەکە بۆ ڕاگەشە. ماما ئەگەر تو بە شێوەیە قسەت کرد مەجال دیفاعکردنی بۆ نەمایە وت ئەگەر ئەو نەبوو ئەو نەبوو من چی دەکرد لەوێ؟ وەڵی بە دوای تۆ کەوتبوو. ئەخر هەر ئەو لەوێ نەبوو.